همو بینێرانی خۆش ماڵی خۆتە میوان نی ئەرزە بکەم پێت لەسەر سەران لەسەر چاوان لە ڕوانسەر و لە ناوچەی هەورامان ئایکە هەورامان خۆشە ئایکە سڵاو لە هەورامان لە زێدی چاکان و پاکان لە زێدی ئەوینداران لە زێدی ئەم کەسایەتی پایە بەرزە ئەو کەسایەتی پایە بەرزانە رەحمەتی خودایان لێ کاکە ژیان زۆر بەخێری شکر چاشی الحەمدوللیلا سەرسەران سەر چاوان هەرچەند جەنابیش وەک هاوکارێکی من لە رادیۆ تەلەڤیزیۆنی سنە کوردستان ئیش دەکەی کار دەکەیوە پێشکەشکەری بەڵام دیسان بانگشی بەرامەد قبول فەرموو تەشریفتان ئێمە لە حوزوری بەهرەمەند بین و لە دەنگی خۆشی حتما گۆرانیت فێ وڵا گۆرانیمان هاوردووە گۆرانی چەند گۆرانیەک مامۆستا مەجلەسیمان ئامادە کردبوو بەس بە بۆنەی ئەو جێژنی مەولودە ویستمان وتیان ئەبێ گۆرانی شاد و ئێمەش گۆرانیەکەمان شاد زۆر باشە یاخدا و خێری سەرسەر سەرچاو منیش وێڕای کۆڕی هاوڕێیانی بەرنامەی مانگەشە و بینەر و بیسەری جەنابت دەبم بیسەری دەنگت دەبم و زۆر سپاس دەکەم کە لەوێەوە تشریفت هێناوە بۆ ئێرە و مانگەشتنیەمە زۆر ممنون وەڵا خۆشحاڵم منیش لە خزمەت جەنابتم هەموو بینەران مانگەشە و شانازی پێوە دەکا فەرموو چکە
سیرینما اما خوا دای با تو سیرینما اما خوا من جما اما نالای بیسا اما خوا من جما اما نالای بیسا اما دی ویلا ولا اما باری کلا اما ویلا ولا اما باری کلا اما ومیو غلا ارزه لگیو اما ومیو غلا ارزه لگیو اما شمالوزه الان دوندش اریان کوزی پچه ایران نیشون را انجام کوزی پچه ایران نیشون را انجام دی ویلا ولا اما باری کلا اما ویلا ولا اما باری کلا اما ومی ولا ارزه لگوی او اما ومی ولا ارزه دی لگوی او اما که زور سپاس، زور زور سپاس. با کیفی دلی خوشت عرقت کردو. یا اوی استرس یا نه اوی که یا او آن را نزنم. ولی او کارگان زن من هر هی استرس نیم من هر طبیعت موارد. چون چه جناب نبی استرس نه ولی همیشه لگال دوربینی و همیشه. عادت ما حتی اش مسدودی او عرقی دک. خوش بی بجی سرکه و توی بی زور زور سپاس و چنین ادیو که نوری برازو خوشی دو عدیس انشالله لخدمت برازد داده بینو زور زور سپاس. گروهی حال